بزمی دستورەکە بەردەوامی هەیە. ئایا لەم شەڕی داعش و قەیرانی دارایییەدا پێویستمان بە ئامادەکردنی دەستوور هەیە؟ ئەگەر لە ڕاپرسیدا دەستورەکە پەسەند کرا، چی ڕوودەدات؟ ئێمڕەش نووسە ئەگەر بچێتە ڕاپرسیەوە بیباتەوە کارەسات بۆ کوردستان نووسەکە. زۆرینە لەگەڵ چ سیستەمێکی حکومڕانیدایە؟ سیستەمەکە پەرلەمانیە کە چی پەرلەمانتار بۆی نییە مەشروعی قانون تەقدیم. وەڵامی ئەم پرسیارە چییە؟ وەکابراایکی ڕۆشن، وەکابراایکی ئاسایی لەگەڵەوای مەسعود بەرزانی دوای 10 ساڵێکە خۆی بژێرێتەوە. دەسەڵاتەکانی سەرۆکی هەرێم لە دەستووردا چی لێ دێت؟ دەسەڵاتی مالی، ئەمنی، سەربازی، کاتژێڕی نەقڵەکەین بۆ ئەنجومەنی وەزیران. چ جۆرە دەستوورێک سەرکەوتوو دەبێت؟ هەموو دەستورانی کە دیموکراسی و دەستوری ناجح و تاسە ئینقلاب و شۆڕشی بەسەرانەکراوە ئەو دەستورانن کە لە ڕێگەی هەیئەی تەئسیسیەوە نووسرێن. بۆ دەستوور بۆ ئێستای هەرێمی کوردستان پێویستە. مادە 56 دوای بەرنامەکە بۆ منی واز.